تەبیعاتم وایە دەگریم بەرێ حەیات لە هەموو فیلمەکان چاوت پڕ دەبی لە هەموو فیلمەکان چاوت پڕ دەبی بۆ کویانی لەو وەڵی نازانم ئەو دەورانم دەدەنێ مخرجەکان ئەو ئەو جارە چۆن بوو دەورەکەت پێ باش بوو وەڵی دەورەکەم پێ باش بوو هیچ عیبی نەبوو فیلمەکە سەرکەوتوو بوو الحمدلله یعنی تێبینی ئەوەم کرد لە پاشەر فیلمێک چاوت پڕ دەبێت کە ئەو جمبورە دەبینی ئەو دەورانە دەبینی تەبیعاتم وایە دەگریم هیچ کارێکی ترت لەبەردەستە لە دوای ئەمە؟ نا بەخوای ناوەڵە نییە ئینشاءاللە ئەفلامی دیکە بێ و ئیشی دیکە دێ چاویان ماچ دەکەن. تا چەند خۆشحاڵی کە ئەو هەوادارە دەبینی بۆ سینەما هاتوون؟ سینەما سینەما یعنی مهمە زۆر مهمە ئەو هەوادارە جوانە هاتی ئەو خەڵکە عەزیمە هاتە سینەمای. پرسیارم کردە دەڵێن سینەما واتا ژیان لای مامۆستا ئەکرەم. تەبعەن ژیانە ڕۆحی من. ئەو چیرۆکی ئەم فیلمە لە چیەوە وەرگیرابوو؟ ئەم چیرۆکی ئەم فیلمە هەر وەکو لە title ی فیلمەکەش دیار بوو لە بیدایەتی وەرگیراوە لە چیرۆکێکی ڕاستەقینە. بەلێ. باشە ئەمڕۆ لە هەولێرن و بەیانی دەچنە سلێمانی لە شارەکانی ترش پەخش دەکرێ یان بەس لە هەولێر و سلێمانی؟ لە ئەمڕۆ نیمایش تایبەت لە هەولێر بوو سبەی بە ئامادەبوونی ئەکتەر و ستاف لە سلێمانی ئامادە دەبین خۆمان لەگەڵ خەڵک لە هۆڵەکان دادەنیشین بەڵام مەراسمی فەرش سروشتی وا نییە هەر لەگەڵ خەڵک دادەنیشین لە دهۆکیش سبەی پەخش دەکرێت بەڵام بەداخەوە پێمان ناکرێت مەجال ناوی بچنە دهۆکیش ئەگەر مەجال هەبێت لە ڕۆژان داهاتوو دەچین لە هەر لەم سێ شارەیە لە ڕۆژانی داهاتوو لە بیدایەتی مانگی نۆ لە سۆران و کەرکوک و هەلەبجە بریارە بڵاو بیتەوە. ئەم فیلمە بەشداری با بڵێن فیستیڤاڵی دەرەوەی پێ دەکەی یاخود تەنها بۆ ناوەوە؟ بەخوا تەنها بۆ ناوەوە بوو بەس بۆ سینەماکان بوو بەڵام فستیڤالێک هەیە لە ڤانکۆڤەر داوایان کردبوو بەڵام هێشتا گوتم جارێ لە عەرزە ناتوانم بریاری لەسەر بدەم لەوانەیە بیدەم بە ئەو فستیڤالە. جگە لەو فیلمە هیچ ترت لەبەردەستە یاخود جارێ بەس ئەو فیلمەیە؟ ئەنا بەلێ تەبعەن وەکو سیناریۆ زۆرمان لەبەردەستە بەڵام خۆت دەزانی زۆر کێشەی هەیە دروستکردنی فیلم زۆر زەحمەتە زۆر پرۆسەیەکی گەورەی دوور و درێژ دەیەوێت بەڵام بەلێ بە حەتمەن ئەم ماوەیە تەواو بی عەرزی فیلمەکە حەتمەن دەست دەکەم بە ئیشی دووەمی. بەشێک لە بینەران دەڵێن ئەگەر فیلمی سینەمایی تراژیدی نەبی کەس نایەتە دیاری، وەک دەرهێنەرێک ئەمە چۆن دەبینی؟ بەخوام ڕاستی وا بیر ناکەمەوە کە وا لە هەستی بینەر بکەم کە لە ساڵۆنی سینەما گریانی بێت ناتوانم هەستی بجوولێنم پێم خۆش نییە یانی زۆرتر فوکوس دەکەم لەسەر چیرۆکی ڕاستیەکان چیرۆکی کۆمەڵایەتی تراژیدیش بوونە بەڵام ئەمە ستایلی من نییە. جەنابت هەر وەکو ڤاینەرێک ئەمڕۆش ئەکتەر بوو لە فیلمی بەڕاز لێشنەکەش هەر ئەکتەری بوو ئەمڕۆ دەورەکە چی بوو؟ دەورەکە کەسێکی زۆر خراپ بوو بەداخەوە بەس بکەن ئیدی دەورە دەی بیکەین. لە ژیانی ڕۆژانە زیاتر خەڵک بە پێکەنین دێنی ئەمڕۆ ئاوا نەبوو؟ بەخوا بەخۆم حەز دەکەم لە سینەمای کۆمیدیا نەکەم زیاتر تراژیدیا بیتن وەبێ بگەین بگەین بتوانین ئەکتەرێکی خۆمان بسەلمێنین کە کاکە جان ئەمەش لە سینەمای دەتوانین جدی بین و لە سۆشیال میدیاش دەتوانین کۆمیدی بین. کاک محمد لە فیلمی بەڕاز لێشینەکەش دەورێکی خراپت هەبوو ئەمە چییە؟ دیارە فەیسەکەمانەوەیە بەڵام ئەو دەوریان زۆر زۆر جیاواز بوو چونکە لە بەڕاز لەشینەکە قەرەباڵغ بووین ئیدی تێدا بزر دەبوو بەڵام لە کوڕەکۆدای لوان نەبوو تەنیا توانیم خۆم بگونجێنم لەگە دەورەکەی خۆم ئیدی بەتەنێ بووم دەبا بەتەنێ پڕۆڤەم بکرد بە دیقەتێ وەکو بەڕاز لەشنەکە وانە بچکە قەرەباڵغ بووین ئەو کاتە. پێم وایە کاریشت لەبەردەستە بەڵام ناتەوێت ناوەکەی بڵێ. ناوەڵا ئەوە دەرهێنەر بۆ مێ گوتە بە ئیزن عەش بە کەس نەرێ بەڵام ئەوش دەبتە surprise. کاک قادر باسی ئەوەم بۆ بکە تیمساح یانی ڕۆڵەکەی تو لە فیلمی تیمساح چی بوو و ئەم ناوە لە چیەوە هات بوو چۆن بوو فیلمەکە؟ تیمساح بیرۆکەی دەرهێنەرە سیناریۆیەکە بەو نوعە نووسرا چونکە فیلمەکە پڕ پڕ لە جیناییە یعنی فیلمێکی تەواو تەواو لەسەر مادەی هۆشبەرە باشترین ناو کە گونجاو بێتن بۆ ئەو فلیمە تمساحە یعنی تمساح بە خۆ دەزانی گیاندارێکی نامۆیە فلیمەکە باس لە دوو ئەفسەرەکاتن کە بە دوو کەسێکەوەن ئەو کەیسە زۆر درێژە ئەخایەنێت تا توانیتیان سەری هەڕەمەکە بدۆزنەوە بۆ ئەوەی کە بزانن چێ لە پشت ئەو مەوادانەیە کە داخلی ناو کوردستانەوی لە کۆتایی پێ ئەگەن کە ئەو کەسە کێیە. یانی ئەمە ئەمە لە بابەتی کۆمەڵایەتیەوە یانی هۆشیارکردنەوە چی کۆمەڵگایە؟ هۆشیارکردنەوەیە، ئیهتیمامدانە بە هێزە ئەمنییەکان، ڕەچاوکردنی توانای هێزە ئەمنییەکانە لەو بارەیەوە و بە جدیش ئەو شتە شاراوانەی کە لە پشت مادەی هۆشبەر هەیە پێم وایە لە کن خەڵک تۆزەک نامۆیە بەڵام ئەو فلیمە وا ئەکاتن کە تۆزەک. بەرچاوی خەڵک ڕوونتر بێتن لەوەی کە بە چ شێوازێک بووە حەسەب ئەو سیناریۆیەی کە نووسرایە. کاری جان لە پێشوودا کاری میدیا و ئێستاش ئەکتەری، پێم وایە پێشتریش هەر ئەکتەر بووی. من بەڵێ یانی من خۆم هەر بە ئەکتەری هاتم یانی بە ئەکتەری دەستم بە کاری هونەری کرد لە بەڵام دەتوانم بڵێم لە شانۆ لە شانۆوە دەستم پێ کرد ئیتر ئەو فرسەتێک کە هاتمە ئێرە ئەوانەی کە هاتووەتە پێشم یانی ئەوەی کە زۆر زۆر باش لە یادم بێ مەمی ئالام بوو لەوێ دەورم بینی ئیدی لەبەرەوەی لەو وڵاتە دراما و سینەما بین بینە و زۆر زۆر کەمە بەس ئەو ئەم ساڵەکەەوە گوژمەیەکی گەورەی سینەما هەیە ئیتر تۆ ناچار بووە وەی کە بتوانانی حەزەکانی خۆت لە شوێنێکی تررا بدۆزیتەوە تر بۆیە لە کاری تەلەڤزیۆنی دەکەم لەوێ کاری دەرهێنان دەکەم لە تەلەڤزیۆن. کاری میدیایش هەر دەکەی یانی ئەوە نیە بری دابڕابی؟ نانا بەڵێ بەڵێ ئێستاش لە دەزگایەکی میدیایی لەوێ کار وەکو بەرپرسی داهێنان creative director م لەوێ. دەورەکەت باش بەرجەستە کرد؟ دەورەکەم باش بەرجەستە کرد ئەتوانم بڵێم هەستەکەم لە دەموچاوی ئەوانەی کە ڕووبەڕ دێم دێنە لام هەستەکەم باش بووە لەبەرەوەی کە خۆی ئەوەیە کە من دەورێکی خراپم هەبوو لە ناو فیلمەکە ئەگەر خەڵک ڕقی لێم بوو بێ کەواتە دەورەکەم باش بووە هەست کرد ئەو شتم بەدی کرد. گەر ئۆفەرت بۆ بێ بەشداری فیلمی سینەمای تر دەکەی یان نا؟ ئەم بەشداری دەکەم و ئێستا کۆمپانیایەکی بەرەمێنان هەیە ئێستا حالیەن لەم دەقەیە ئێستا خەریکی سیناریۆین بەم نزیکان لە مانگی نۆدە دەکەوینە preparing و فیلمێکی سینەمایی تر دروست.